في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا. کاکە دینە سەر مقدمە، تەعریفی دەکەین، تەعریفی نەحو، هەروەها بابەتەکانی چییە، هەروەها مەرومەکەی چییە، هەروەها گەڕەتۆ شوێن داینایەوە. لە پاش حکم شارع لەبادین باسی تەعریفی کەلامی دەکەین، هەر زۆرەکانیش باس دەکەین. ئەوە دەرسی یەکەمی کە ئەو کتێبەیە. تعريفەکەی سێ: كلمة نحو تطلق في اللغة على عدة معاني، كدو معنى هنايا كنحو بمعنى الجهة. ئەگەر بێت و لە ڕووی لغات، چونکە هەر تعریفێکی هەر شتێک دەکەی دەبی دوو تعریفی بکەیت، تعریفێک لە ڕووی زمان، لە ڕووی زماندا ئایا نەحو چییە، هەروە لە ڕووی زاراوە، لە زاراوە، لە زاراوەی چێ؟ زمان. زاراوە جودا لەگەڵ زاراوەی زمان. زمان یعنی لە ڕووی زمان، زمان ئێستاکە نەحو یعنی جهة لەگەڵ مثل، یعنی ئەگەر گوتمان نەحو، ئایا نەحو بەمانەی جهت ونیە؟ ذهبت نحو فلان، چوومە لای فلان. بەڵام لە دوای دێ محەممەد نحو عەلی، محەممەد وەکو شێ؟ وەکو عەلی. ئەوە بەمانی مثل. ئەوە لە ڕووی چێ؟ لە ڕووی زمان. ئەو دوو واتای هینایە کە ئەو کەسەی شەرحی کردیە. تطلق كلمة نحو في اصطلاح العلماء على، بەڵام لە اصطلاحی علماء، لە زاراوەدا، زاراوەی زانایانی علمی نحو، العلم بالقواعد التي يعرف بها أحكام أواخر الكلمات العربية في حال تركيبها. چ زانستێکە؟ لاپەڕە 6. چ زانستێکە؟ زانستێکە بەس چەند بنچینەیەک چییە؟ ئەو بنچینەیە چی پێ دەزاندرێ؟ چەند ئەحکامێکی کۆتایی چێ؟ کۆتایی وشەی عەرەبی لە کاتی چێ؟ لە کاتی دروستکردنی ڕستە. یعنی ئێستا کەمە علمێکمان هەیە گرنگی بە وشە دەدا پێشەوەی بستە ناو ڕستە، پێ دەرێ چی؟ سەرفە. هەرچەندە ناو ڕستەش گرنگی پێ دەدا، بەڵام زیاتر چی؟ ئەمە کە چۆن ناو ڕستە، چۆن ناو ڕستە ئیشی زیاتر چییە؟ نحو. في حال تركيبها، نحو دێ گرنگی بە چێ دەدا؟ بە بدایەتی یەکەم پیت، دووەم پیت یان کۆتا پیت، کۆتایی پیت. ئایا چی وەرگرتیە؟ ئایا معرەبە یان مەبنیە؟ ئایا وما يتبع ذلك، یان ئەو شتانی تر کە بەدوای وانە دێن. یعنی کەواتە چییە؟ چەند بنچینەیە کە گرنگی بە وشە دەدا کاتێک دەستە ناو ڕستە، دەستە ناو، ئایا کۆتایی پیتی چی بەسەر دێت؟ کۆتایی پیتی وشەکە چی بەسەر دێت؟ ضەمی وەردەگری، فەتحی وەردەگری، کەسرەی وەردەگری، سکونی وەردەگری، معرەبە، مەبنیە، چ کارێکی بەسەر دێت؟ ئەو پێ دەرێن چێ؟ پێ دەرێن چی؟ نحو. موضوع، موضوعەکەی چێ؟ گرنگی بە چ دەدا؟ بابەتەکانی چییە؟ كلمات العربية، بە گرنگی بە وشەکانی عەرەبی دەدا. بەڵام گوتمان چ کاتێک گرنگی بە وشەکانی عەرەبی دەدا؟ لە کاتی چی؟ لە کاتی ترکیبی، من حيث من جهة البحث عن أحوالها المذكورة. هەروەها گەڕان و سوڕان دەکات چییە؟ لەو بارانەی کە باسمان کرد کاتێ لە ناو ڕستەدا بارەکان چ بوو؟ ئیعرابی چییە؟ ئایا معرەبە یان مەبنیە؟ ثەمەرەی چییە؟ بەروبوومەکەی چیە؟ کاتێک تۆ هەر علمێک دەخوێنی، علمی طب دەخوێنی دەبی ثەمەرە هەبی، علمی فیزیا دەخوێنی دەبی ثەمەرە هەبی، علمی نەحوش دەخوێنی دەبی چی هەبی؟ بەروبوومێک دەخوێنی. کەواتە نابی شتێک کە فێربی بێ بەرهەمی، دەبی بەرهەمێک هەبی. ئەو بەرهەمی چیە؟ کەمیان کە ئەو کابرا صيانة اللسان عن الخطأ في الكلام العربي، یەکەمیان چییە؟ بۆ ئەوەی زمان لە هەڵەی چییە؟ لە هەڵە خوێندنەوە، لە هەڵە، بە شێوەیەکی گشتی زمان پارێزی لە هەڵە لە کاتی چێ؟ لە کاتی قسەکردن بە زمانی چێ؟ بە زمانی عەرەبی. ئەوە یەکەمیان. دووەمیان وفهم القرآن الكريم والحديث النبوي فهما صحيحا. لەوانەیە کەسێکی عەرەبی نەحوی نەخوێنبی لە قورئان بگا، بەڵام ئایا فەهمێکی صحیحە یا صحیح نییە؟ لەوانەیە ئەو کەسەی نەحوی عەرەبی بزانی بەڵام نەحوش بزانی هەڵەی کەمترە لە کەسێک نەحوی نازانی تەنها عەرەبی دەزانی، هەڵەی کەمترە، چونکە بەڕاستی لە نەحو فێرت دەکات چییە؟ شتەکان دەبینی و ئینجا کەنێکدانەوەی لە بۆ دەکەی بزانی ئەوە چییە، لەو جملەی ئیشی چییە، چی کردی و چی نەکردی، ئینجا دەی چییە؟ دەی. جوملەکەی چیە؟ جوملەکەی لە بۆ کەسەکەی لێک دەدەیەوە تێگەیشتنێکی تەواوت دەبی، تێگەیشت فهما صحیحا، لەوانەیە فەهم کا، لەوانەیە تێبگا، بەڵام لەوانەیە تێگەیشتنی چ بی؟ تێگەیشتنێکی بۆیە حەتا نەحو فەهمیشت چ لێ دەکا؟ لە خەتەء دەپارێزی بۆی فەهمێکی صحیح بکەی، اللذان هما اصل الشریعە هما لە بۆ شێ دەگەڕێتەوە؟ هەردووکیان القرآن وعليهما لسان ضميرەکە لە بۆ شێ دەگەڕێتەوە؟ وعليهما وعليهما لە بۆ چێ چێ دەگەڕێتەوە ضميرە لە بۆ قورآن و لە بۆ حەدیث مدارها باش مدارها لە بۆ چێ دەگەڕێتەوە هاکە ها الشريعة الإسلامية نسبته هو من العلوم العربية باش واضعەکەی چێ چێ داینایە ها لە زمانی لە سەردەمی چێ لە سەردەمی ئیمامی عەلی ڕەزا ڕەحمەتی خوای گەورەی لەسەر بێ. حکم الشارع فیه ئایا خۆفێرکردن لە زمانی عەرەبی یان نەحو فەرض عەینە یان سوننەتە یان مەکروهە یان واجبە چییە؟ فەرضە فەرضە پێویستە بیزانین بەڵام فەرضی کیفایە یان عەینە؟ فەرضی کیفایە. پرسیار فەرضی عەین گەورەترە یان کیفایە گەورەترە؟ فەرضی عەین گەورەترە. فەرضی کیفایە گەورەترە لەلای من ها. فەرضی کیفایە گەورەترە. فەرضی کیفایە هەردووک فەرضن. فەرضی عەین تەنها لە بۆ کێ دەکەین؟ لە بۆ یەک کەسێ، لە بۆ خۆتە. کەواتە ئەزی چەند کەس تێیە؟ یەک کەس. فەرضی کیفایە لە بای چەند کەسی دەکەین؟ گریمە کوردستان 5 ملیۆن کەسە. باشە هیچ کەسێک عیلمی طب نازانێ تەنها لە من زیاتر یان لە تو زیاتر. کەواتە تو بارگرانی لەسەر چەند کەسی دابرد؟ 5 ملیۆن. کەواتە ئەزی چەند کەس گەیشتێ؟ 5 ملیۆن کەس. عولەما باس دەکەن هەندێکیان دەلێن فەرضی کیفایە زۆر زۆر گەورەترە. ئەو لێکدانەوەی خەڵکی دەلێن فەرضی کیفایە بچووکتر لە فەرضی عەین وەی لێکردی خەڵک پشت لە فەرضی کیفایە بکات زۆر چیە تەهاومی لەگەر کەئەنەما سوننەتە کاکە فەرضی کیفایە بۆیە ئێستا کۆ ئەمر بالمعروف نهی عن المنکر فەرضی چیە؟ فەرضی کیفایە عولەما دەلێن نیە بەڵام زۆر زۆر یعنی چ کە ئەتوو کەسێک دەگەڕێنیەوە سبەینێ ئەو کەسە گەڕاوە ئەویش بە واستەیەکی کەسەکی دەگەڕێن ئەو خێرە چیە هەموو دێتە سەر چ سەر تۆ هەموو ڕۆژێ نوێژ بکە لە مالی خۆت دابنیشە و هیچ مەکە و تەنها فەرزی عەینەکان بکە و کەواتە تەنها سوود لە بۆ چێ هەبوو لە بۆ خۆت هەیە کەواتە فەرزی کیفایە چیە لە ڕوانە و ڕوانگەی ئێمە باسمان کرد زۆر زۆر گەورەترە لە چ لە فەرزی عەین چونکە بەڕاستی بەرژەوەندی گشتی موقەدەمترە لە چ؟ بەرژەوەندی تاک. بەڵام هەرچەندە دەبی کەسەکە بەرژەوەندی تاکەی خۆی ڕچاو بکا ئینجا بەرژەوەندی گشتیش. بەڵام فەرزی عەین دەبی بزانین کە زۆر زۆر گەورەیە. ربما تعین تعلمه علی واحد لەوانەیە زۆر جار وێیە ئەو عیلمە ببتە فەرزی چ؟ فەرزی عەین. بۆ نمونە کەسێک دەچێت طب کاتێک چووە طب لە طب وەرگیرا لەسەری واجبە خۆی فێرە ئەو عیلمە بکات. کاتێک کەسێک دەچی لە هەندەسە وەردەگیرێ چوە هەندەسە کە دەیهەوێت تەخەڕوج کە لەو هەندەسەیە لەسەری واجبە خۆی فێر چ بکا عیلمی هەندەسە بکا چونکە ئیشەکە چیە سبەینێ دەبتە پسپۆڕ دەبتە تەخەسوس سبەینێ خەڵک ئیشی دەدات ئەگەر بێت و ئەگەر بێت و تەواو ئیشەکە فێر نەبی سبەینێ چی دەکا لەوانەیە بینایەک دروست بکا و بینایەچە بە ماوەیەکی کەم بڕوخێ ئەگەر بێت و چوە طب بە واجبی لەسەر خۆ دانەنا و علمەی فێر بی کەواتە لەوەی زارێ کاتی چ دەکا؟ هێدی هێدی چ دەکا؟ زۆر گرنگیش پێ نا تەنها مەبەستەکەی چیە؟ مەبەستەکەی تەخەروج کردنە تۆ هیچ فێر نابی ئاخیرەکەی دەبتە دکتۆر سبەینێ عەمەلیاتێک دەکا ڕۆژانە چەندەها کەس بە هەڵەی دکتۆران دەمری بە هەڵەی دکتۆران دەمری بە هەمان شێوە کەسێک دەچی دەستە کولیەی شەریعە یان دەستە زمانی عەرەبی لەسەری واجبە خۆی فێرە چ بکا؟ فێرە نەحوی بکا. کەسێک دەوێ ببتە بانگخواز دەعوای بکا لەسەری واجبە خۆی فێرە چ بکا؟ نەحو بکا. کەسێک دەستە حوجرە تەنها وە نیە وەڵا لە دیار مەلای دانیشم و مامۆستا دەرسەکەم لۆ شەرح کا و تەواو جێی بگرم لە دوای بچم کتابەکەی لە مالێ دابنیم و تەواو وچ تەڵەبەی ئیعدادیە و کوریەکان لێ هاتیە حوجرەش لەو کاتەی فەرزی عەینە دەبی ئەو کەسە چیە خۆ فێرە نەحو بکە سبەینێ گەر بێت و دەبتە مەلا لەوانەیە بێتە سەر مینبەر چیە جوملەیەک بە غەڵەتی بخوێنێت و ئایەتێکی بە غەڵەتی بخوێنێت و هەر لێک غەڵەتیش موشکیلە نیە غەڵەتی لە خوێندنەوە غەڵەتی لە لێکدانەوە کێشەیە بەڕاستی چونکە غەڵەتی خوێندنەوە تەنها غەڵەتەکە لە بۆ چیە لە خۆیتی بەڵام کە کاتێک غەڵەتی لە لێکدانەوەی کرد هەم لە بۆ خۆیت و چیە. هەم لە بۆ کۆمەڵە خەڵکەش چیە تووشی گومڕای دەبی. بۆیە هەندێ علم ئەو علمێستان گۆ ئەگەر بێت و بتانهەوێ ئەو دەورەی تەواوکەن ئەوە لەسەرتان واجبە ئەو علومانەی دەیخوێنین هەمووی فەرضی عەینە لەسەرتان فەرضی کیفایی نەما ئاگادار ئەگەر دەتهەوێ چێ نیەتت تۆیە چی سبەینێ ببێ چێ ببێ کەسێکی بانگخواز ببێ مامۆستایەکی کەمی ئەو دەرسانە بدەی و لەسەرت واجبە خۆت فێرە ئەو علمانە بکەی ئەگەر نا لە ئێستاکەوە چیە مەجالت نیە و چەندەها کەسی فەرضی کیفایە دەتوانی واز لێ بەڵام نیەتەکەت گۆڕانکاری بەسەر تودا دەینی کە کاتی ئیستا چەندەها کەسمان هەیە لەسەر مینبەر و لەوانەیە لە نەحوی چیە شارەزایەکی ئەوتۆی نەبی شارەزایەکی ئەوتۆی نەبی بۆیە لەسەری واجبە چیە خۆی فێرە عیلمی نەحو بکا. بسم اللە الرحمن الرحیم قال المصنف ئەوە ناوەکەیتی محمدی کوڕی داودی سەنهاجی الباڕوبی ابنی هادی کە لە ساڵی ئەوەندە لەدایک بووە و ئەوەندەش وەفاتی کردیە 672 لەدایک بووە و 723 وەفاتی کردیە نزیکەی 51 ساڵ ژیایە بەڵام دەبینین بەڕاستی ئەوەی کتێبەکەی زۆر بە بەرەکەتە کە چەندەها لە هەموو حوجرەکان دەخوێنرێ نەک لە حوجرەی تەنها بری لە کوردستان لە هەموو شوێنەکان بڕۆ تەمەشاکەیە چەندەها شروحاتی هەیە چەندەها عولەما لە قەدیم و لە ئێستاکەش چەندەها چیە شەرحی ئەو کتابەیان کردیە شتێکی پوخت و جوانە. الکلام قال قال لە بۆ کێ دەگەڕێتەوە؟ المصنف کێیە؟ أقول یەکێیە ئێ شارحی ئەو کەسەی هاتیە چیە کەلامی مصنفی چ لێ کردی شەرحی کردیە محمدی کوڕی کێ؟ محی الدینی عبدالحمید یەکەم شت باس دەکە دەرێ بزانین کەلام چیە قسە چیە ئەمە کاتێک دێن ئێستا کە باس دەکەین قسە لە ڕوانگەی نحوی باس دەکەین چونکە دوو جۆرە لێکدانن کەلام قسە قسە لە ڕووی لوغەوی دوو مەعنای هەیە کەلام لە ڕووی لوغەوی لە ڕووی نحوی. کەلام لە ڕووی لوغەوی ئێستا کە گەر بێتو کاتێ تو سەیارەی لێ خوڕی ڕاستەوخۆ سۆرەک پێ دەبی ئەو سۆرە یەعنی چ؟ ڕاست. کەلامە یان نا؟ کەلام لە ڕووی چ؟ لە ڕووی زماندا. لۆ کەلامە؟ چونکە واتایەکی دیاریکراوی هەیە هەرچەندە چیە؟ قسەکردن نیە هەرچەندە سەوت نیە دەنگ نیە بەڵام لە ڕووی لوغەوی لە ڕووی زماندا بە کەلام حیساب دەکرێت بەڵام نەحویەکان دەرێن کەلام دەبی لەفظ بی نەحوی ئەوکەی لە لە ڕوانگەی نەحوی دەرێ کەلام دەبی چ بی لەفظ بی بۆیە بە ئیشاڕەت ناوترێ کەلام لە ڕووی نەحوی لە ڕووی لوغەوی پێ دەرێ کەلام هەروە کیتابەت ئەو نووسین ئێستا کە لێرەدا کەلام نییە هەرچەندە کەلامە لەسەری دانرایە بەڵام کاتی هۆ تەماشا دەکەی خۆ سەوت نییە هەتا نەیخوێنیەوە چییە نابتە کەلام لەلای کێ لەلای نەحویە. بەڵام لە ڕووی لوغەوی چییە؟ کەلامە. لۆ کەلامە لە لای لوغەوی، لە لای لوغەوییەکان هەر شتێک واتایەکی دیاریکراوی هەبێ، دیاریکراوی مانایەکی دیاریکراوی ئەو کەلامە. لە لای نەحوییان دەرێ کەلام بەو شتەی دەوترێ دەبی دەنگ هەبی، دەبی دەنگەک هەبی، ئینجا ئێستا گۆت یەکەمیان لەفظ بێ. بۆیە دەرێ کەلام هو اللفظ. یەکەم شت کەلام بەو شتە دەوترێ کەلام لە نەحوییەکان پێویستە چ بی؟ لەفظ بی. لەفظ چییە؟ بە شتێک بە شتێک دەوترێ لەفظ، صوت مشتمل علی بعض حروف الهجائیە، بریتییە لە دەنگێک، ئەو دەنگە چییە؟ چەند حەرفێکی هیجائی زمانی عەڕەبی لە خۆ دەگرێ، وەکو دەرێ ئەحمەد، محەممەد، عەلی، کەوانە چییە؟ صوتە، ئە، حمەد، لە چ پێکهاتیە؟ لە چەند حەرفی پیتێکی زمانی عەرەبی لەو کاتە پێی دەوترێ چ؟ و یەکەم مەرج چیە دەبی لەفظ بی یەکەم مەرج چیە لەفظ بی معنى كونه لفظا تەمەشا بکە فقرەی ومعنى كونه لفظا خطی لە بندا أن يكون صوتا مشتملا على بعض الحروف الهجائية التي تبدأ بالألف وتنتهي بالياء ئەوە خەتی لە بندا ئەوە پێناسەی چیە پێناسەی لەفظە لەفظەکەی پێناسە بکە. ئەو شتانەی دەخوێننەوە لە بۆ لەبەرکردنان دەکەن. ومثال احمد یکتب سعید ئەو مثالەکە ئەحمەد چیە لە هەمزە و حا و میم و دال پێکهاتیە سەوتی هەیە یان نا؟ هەمزە هەمزە سەوتی هەیە حا سەوتی هەیە بەڵێ سەوتی هەیە میم سەوتی هەیە دال سەوتی هەیە ومعنی کونه مرکبا دووەم مەرج، مەرجی یەکەم چیە؟ دەبی کەلام لەفظ بێ. دووەم مەرج پێویستە بە شتێک دەوترێ کەلام ان یکون مرکبا دەبی لێکدراو بێ. ما معنی کونه مرکبا، مەبەستمان چییە کە شتێک کەلام دەبی لێکدراوی ئینجا پێی دەوترێ کەلام؟ ان یکون مؤلفا من کلمتین او اکثر، مرکب چییە؟ دەبی لە دوو کەلیمە زیاتر پێکهاتبێ. یانی کەلام بەو شتەی دەوترێ کەلام، ئێستا برێی ئەحمەد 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 لەفظە بەڵام مرەکەبە؟ نەخێر مرەکەب نییە، بۆیە پێی ناوترێ کەلام، پێی ناوترێ کەلام، پێی دەوترێت چییە؟ لەفظ زانە. بۆیە دەڵێین ان یکون مرکبا، مرکب چ بوو؟ ان یکون مؤلفا من کلمتین او اکثر، لە دوو کەلیمە یا زیاتر پێکهاتبێ. زۆر جار بە یەک کەلیمەیەکە بەڵام کەلیمەیەکی دی چییە؟ تەقدیری دەکەین. بۆ نمونە قل، قل چییە؟ چەند کەلیمەیە؟ دووە وەنیە؟ یەکەمیان قل فعل ئەمرە، فاعلەکەی چییە؟ ضمير مستتر تقديره أنت تقديره کەواتە بۆ چەند کەلیمە؟ دوو کەلیمە. بووە مڕەکەب یان نا؟ بووە مڕەکەب. یعنی ئێستا لەفظیشە مڕەکەبیشە. ها کەلم ئەم تەقدیرە، تەقدیرەکەش ئاگادار بە. ومعنى كونه مفيدا دەبێ مفیدیش بی. یعنی مفید مەبەستمان یعنی واتای تەواو بدە بە جۆرێک ئەو کەسەی قسەی دەکا لە قسەکردن ڕاوەستی، ئەو کەسەی جێبیستی قسەکانە هیچ پرسیارێکی لە بۆ نەمینێتەوە. بۆ نموونە ئێستا کە دەلێین اذا حضر الطلاب، با بکەینە کوردی، ئەگەر قوتابییەکان هاتن، چاوەڕوانی چ دەکەیت؟ ئەگەر قوتابییەکان هاتن با بچنە غورفەی ڕەقەم ئۆن. هەتا نێم با بچنە غورفەی ئۆن بن چییە؟ تۆ دەری ئەگەر قوتابییەکان هاتن چاوەڕوانی چ دەکەین؟ چاوەڕوانی دەکەین من هێشتا چییە؟ قسەی بکەم. ئەگەر بێت و لە قسەکردن ڕاوەستام لەوانەیە تو پرسیار بکەی مامۆستا ئەرێ تەواو نەکرد قسەکەت ئەگەر قوتابییەکان هاتن چ بکەن؟ ڕاستەوخۆ پرسیار دەکەی. بۆیە یەکەمیان ان یحسن سکوت المتکلم علیه، یەکەمیان کە ئەو کەسەی قسەی دەکا قسەکەی کۆتایی پێ بینی، بحیث بە شێوەیەک لا یبقی السامع منتظرا لشیء آخر، ئەو کەسەی جێبیستە چاوەڕوانی وای ناکا ئەو کەسەی قسەی دەکا شتێکی دی بڵێ، یەعنی چ؟ یەعنی ڕاستەوخۆ چیە؟ مانایەکەی تەواو وەکو چیە؟ فلو قلت. اذا حضر الاستاذ ئەگەر بێتو مامۆستا هات ئێ چاوەڕوانی چ دەکەی؟ بەڵام لە کۆتایی چ قلت اذا حضر الاستاذ چیە؟ ئاخر جملەکە دەبینی انصت التلاميذ چیە؟ مانایەکەی تەواو صار كلاما بحصول الفائدة. کەواتە ئێستا مەرجی یەکەم چ بوو؟ أن يكون لفظا ان یکون مرکبا ان یکون مفیدا ئەوە چار ئەو چار شەرت ئەو سێ شەرتی تێدایە چارەم شەرتی ومعنى كونه موضوعا بالوضع العربي. ئێستا کە ئەوەی دەخوێنین نەحو زمانی عەرەبیە یان فارسیە یان ئینگلیزیە؟ عەرەبیە. کەواتە ئەمە لێکۆڵینەوە لە چ دەکەین؟ لە زمان. هەر زمانێک ڕێزمانی چی هەیە؟ ڕێزمانی تایبەتی خۆی هەیە. کەواتە ئێستا کە بۆ نموونە کەسێک بریم کاکە ئەو جوملەم لۆ شی کەوە بە ڕێزمانی کوردی جاء الطلاب ئەرێ کاکە ئەو چ کەمێنی بە زمانی کوردی بە نیە ڕێزمانی کوردی تایبەت بە زمانی چ؟ بە زمانی کوردی ئەمەش دەرێن کاکە نەحو تایبەتە بە زمانی عەرەبی پەیوەندی بە زمانی غێر عەرەبی نیە ئەوێ بالوضع العربی نەک بری وەڵای کاکە کەلام تەنها زمانی عەرەبیە ئێستا نووسرایە ئێستاکە نووسرای کەلام تەنها بۆ کەلام دەوترێت تەنها زمانی عەرەبی کەلام لە لای عەڕەبان بەو کەلامەی دەوترێت کەلام کە بە زمانی عەرەبی، بەڵام لە لای کوردانیش ڕستە، ئەگەر برێ ڕستەیەکی کوردیم لۆ برێ برێ جا محەممەدون درێ وەڵا کاکە ڕستەیەکی کوردی نییە، درێوە ڕستەیەکی چییە؟ عەرەبی، بۆ درێ بالوضع العربی کە عەڕەب داینابی بالوضع أن يكون أن تكون الألفاظ المستعملة في الكلام من الألفاظ التي وضعتها العرب للدلالة على معنى من المعانی ئەوە چی أن يكون بالوضع العربی ئەوەش خەتی دەبندا. نمونەکان چیە؟ أمثلة للكلام المستوفي الشروط دەبن چەند نمونەیەکی دایە ئەو نمونانە دەیخوێنیەوە دەیکەیە کوردی باشە واجبە. أمثلة للفظ المفرد ئەوە هیچ. أمثلة للمركب غير مفيد ئەوە مرەکەبن بەڵام چیە؟ غير مفيد ئەوانەش بۆ خۆت بزانە سبەینێ ئەگەر بێت و ئیمتیحانمان کرد دەرێ من نمونەیەکم لۆ بینە لە بۆ جوملەیەکی مڕەکەبی غير مفيد جوملەیەکم لۆ بینە مڕەکەبی مفيد ئەتوو دەبی بزانی. بەڵێ یەکەمیان. الكلام يعني أمثلة الكلام. أمثلة الكلام مستوفي الشروط. ئەوە بکە کوردی. أسئلة على ما تقدم. ئەو شتانەی ما هو الكلام. کێ دەتوانێت جواب بدەم؟ ما هو الكلام. الكلام هو لفظ. لفظ مركب، لفظ مركب. اللفظ مفيد. المركب المفيد بالوضع. بالوضع. ئەوە لێ بکە جارێ هەر کەلیمەکان پارچە پارچە بالوەش. ما المقصود باللفظ؟ ما المقصود بالمفيد؟ ما المقصود بالمركب؟ ما المقصود بالوضع؟ ئەوانە هەمووی دەی بزانین. مثل بخمسة أمثلة لما يسمى عند النحاة كلاما. پێنج نمونەشمان لۆ ببینەوە کە لەلایەن زمانەوانیەکان بە کەلام دادەنرێن. ئەوە أسئلة على ما تقدم دەبۆ خۆ چییە؟ فەرزی عەینە دەبی جواب بدەیت. أنواع الكلام. دێینە سەر ئەوە زۆر باشەوە. قال وأقسامه ثلاثة. الكلام لفظ مركب مفيد بالوضع. فقال ما حتى استبعظم كل أوني زيادة النفس. واضح عيني لما قلت هذه اليوم سبني زاز عيني ورقري كوادي سفر زي عيني ودرسانا وقبل بلي بركي. أنا بقول لك ابن أحبابي. يعني تلو فرض كفاية قولتك عينك قال وأقسامه براستي فردي كفاية زور أنا ما عندي. وإذا سنة فرض كفاية وأقسامه ثلاثة. قبل أدري والله نوجد جماعة فرض كفاية عندك بتسن كافية الناس. وأقسامه ثلاثة. لين نو قلتي مصنف قلتي أقسام بلان كابراي قلتي أنواع. كاميان راسترا. ئەگەر بینی أنواع الكلام بس طبعا زۆرەکانی سیارە، زۆرەکانی سیارە یعنی ئەوش سیارەی، ئەوش سیارەی، ئەوش سیارەی، ئەوش سیارە. بەڵام برین بەشەکانی سیارە تایبەت دەکرێت. تایبەت تایە و ئەوەی بەتەنێ تایەکان پێی دەوترێ سیارە. منیە ئەوش دەرێ بەشەکانی کەلام ئاگادار. قسەی مصنفی زۆر زۆر دقیقە، بەڵام قسەی شارحی دقیق نییە. ئەگەر گوت أنواع الكلام يعني يعني فعل بەتەنێ كلام، يعني مركب ونا مركب لا يتقرب. اسم بطني كلامه، حرف بطني كلامه. تقول أنواع الكلام ثلاثة، الفعل والاسم وكات حرف بطني سيا. كلام. كلامه. أما قلت ما كاكا لأنه حادة بسبي لفظ مركب مفيد بالوضع. كاكا هندش كده يعني لو مركب لدى يمين نسي مفيد شا. كات أقسام يعني بشيك بشكاني قسام نقسام. ئەو شتانەی کە کەلامی لێ پێکدی ئەوانن، نەک ئەوانە چی هەر یەکیان بەتەنێ چ بی؟ زۆرێک بی لە جۆرەکانی چ کەلام، زۆرێک بی لە جۆرەکانی چ کەلام. بەڵگەوە بەشە زۆر نییە. ئەگە گوتمان زۆر یعنی چ؟ اسم بەتەنێ کەلامە، فعل بەتەنێ کەلامە، مینیش بەتەنێ کەلامە، پێویستی بە تەرکیب ناکە. بەڵام گوتم بەشە بەشەکانی کەلام ئەقسام و بەشەکانی قسە ثلاثة. بەشەکانی قسە یعنی ئەو بەشێکە، ئەوش بەشێکە، ئەوش بەشێکە. دەبی لێک بدرێن، دەبی چه هەبی؟ دەبی لێک بدرێن، ئینجا دەبتە کەلام، دەبتە کەلام. وأقسام ثلاثة سينة اسم وفعل وحرف جاء لمعنى. هەمووشیان لە بۆ چییە؟ جاء لمعنى، لە بۆ معنایەکی دیاریکراو هاتن. اسم، فعل، حرف. لە هەموو زمانەکە تەماشا بکەی لەوەندەی زیاتر نییە. تەماشا بکە یعنی زۆر جار زمان تەوقیفیە. ئەو زمانی ئێستاوە تەوقیفیە یعنی ئەوەش دەلالەتی چییە؟ دەلالەتی هەموو زمانەکە وەکو لە یەک سەرچاوەی هاتیە، لە یەک سەرچاوە. یان اسمە زمانی ئینگلیزیش تەماشا بکەین اسم و فعل و حرفە، زمانی کوردیش اسم و فعل و حرفە، زمانی فارسی بە هەمان شێوەیە. یعنی ئەوە چی؟ جەمعەک هەیە لە بەینی چێ؟ ئەو زمانانە یەک سەرچاوەیان هەیە، یەک سەرچاوە هەیە لە پاش ئەو سەرچاوە کو ئینسانەکان ئێستا کە ئادەم عەلەیهی سەلام بووە لە پاش ئەوەی ئەو هەموو ڕەنگ و ئەو هەموو چییە؟ ڕەشە و سۆرە و سپیە و کورتە و درێژە و ئەنواع طەبیعات تێدا برزوە، بە هەمان شێوە زمانەکانی چییە؟ یەک زمان بووە لە پاش ئەوەی زمانانی چییە؟ هەموو لێ بوون و بۆیە دەبینی جەمع لە بەینی زمانان هەیە. ئێستا لە بەینی زمان کوردی و فارسی و هەروەها با بڵێین ئێستا هندی و ئەوانە چییە؟ دەبینی زۆر شتێ چییە؟ لێک نزیکە. تەنها گۆڕانکاریەکی بۆ سەرچاوەکە لەگەڵ ئێوە سەر چ؟ سەرچاوە، یەک سەرچاوە، بەڵام لە پاش ئەوەی ئەو سەرچاوە ڕۆژ بە ڕۆژ گۆڕان کرد. چۆن ئینسانەکان زۆریان جودا بوون ئەنواع و ئەسنا، بە هەمان شێوەش. زمانەکان بەو شێوەی گۆڕانکاری بەسەر هاتیە. وأما الاسم في اللغة فهو ما دل على مسمى وفي اصطلاحنا مسمى ئێستا ئەوە چیە؟ ناو شمالێ. ئەوە اسمەکەی چیە؟ کۆنترۆل. ئەوە بەخۆی چیە؟ مسمى. ئەوە مسمى ما دل على مسمى. ئێستا من چمە؟ ئەوە محەممەدە. یعنی محەممەد دەلالەتی مسمایە ئەمنە. ئەوە هەر شتێک دەلالەتی شتێکی کرد، هەر با بڵێین لەفزێک دەلالەتی شتێکی دیاریکراوی مسمایەکی کرد، پێی دەوترێت چیە؟ پێی دەوترێت اسم لەلای چێ؟ لەلای لغە، لە لغەدا. بەڵام لەلای علەمای نەحو کەلیمە دلت علی معنی فی نفسها، بریتی ئەو وشەیەی کە مانایەک دەدا لە خودی خۆی. لە خودی خۆی چیە؟ واتادارە. لە خودی خۆی چیە؟ واتادارە. غیر مقترن بزمن ولم تقترن بزمان، بەڵام هیچ زەمەنش تێدا نیە. محمد، علی، رجل، ئەوان هەموو دەلالەت چ دەکەن؟ دەلالەتی شتێکی دیاریکراوە دەکەن، مسەمایەک دەکەن، بەڵام زەمەنی تێدایە؟ نەخێر، هیچ ڕووداوی تێدا نیە، هیچ حەدەثی تێدا نیە، هیچ زەمەنی تێدا نیە. وأما الفعل آخرێکە فكل واحد من هذه الألفاظ يدل على معنى، هەموو لەو ئەلفاظانە دەدەن واتای دیاریکراوین، وليس الزمان داخلا فی معناه فیکون اسما، زمانی تێدا نیە کەواتە چیە؟ اسمە. وأما الفعل فهو فی اللغة الحدث، بەڵام فعل چیە؟ دەنالای حدث، ڕووداو. ئەوە ڕوود هەموو ڕووداوێک پێی دەوترێ چێ؟ فعل. لە ڕووی چێ؟ لە ڕووی زماندا. بەڵام لەلایەن نحویەکان دەڵێن چێ؟ کلمة دلت على معنى في نفسها، ئەو وشەیە کە لە خودی خۆی واتایش دیاریکراوی هەیە، واقترنت بأحدى الأزمنة الثلاث، بەڵام چیە؟ یەکێک لە چی کاتەکانی پێوە بەستراوە. کاتەکان چەند کاتمان هەیە؟ چی چیە؟ غلط. مامۆستا غلط بکەین. ماضي مضارع أمر فعلا، جۆرەکانی فعلە، جۆرەکانی ئەزمینە، جۆرەکانی ئەزمین الحال الماضي الحال المستقبل. ئاگادار بە تێکەڵ مەکە. ئەگوتمان أزمنة ثلاثة نەرێ فعل نەرێ ماضي و مضارع و أمر، ئەوە غەڵەتە. بەڵکو دەڵێی چی؟ ماضي مضارعی واز لێبینە، حال مستقبل. بەڵام گوتمان جۆرەکانی فعل چەند جۆرە فعلمان هەیە؟ فعل ماضي مضارع لەگەڵ ئەمر. ئێستا چۆن دەزانی حال مەبەستمان چ؟ حالی ماضی یعنی ما حدث قبل زمن التكلم، هەر شتێک هەر ڕووداوێک قبل زمن التكلم بی پێی دەرێن چ؟ ماضی. ما حدث في زمن الحال پێی دەوترێت ما حدث في زمن التكلم فهو الحال. ما حدث في زمن بعد زمن التكلم ئەو پێی دەرێن چ؟ مستقبل. ئێستا دووبارە ما حدث قبل زمن التكلم چییە؟ ماضي. ماضي. ما حدث في زمن التكلم حال. ما حدث بعد زمن التكلم مستقبل. أو بيدريس الأزمنة الثلاثة في ناس كان كرد قبل في بعد، قبل زمن التكلم، في زمن التكلم، بعد زمن التكلم. هر أوندي قبل زمن التكلم، في زمن التكلم، بعد زمن التكلم، أو بين الأزمنة الثلاثة ماضي حال مستقبل. ومثل هذه الألفاظ أو الأسباب خود خوينيو باشا بيك كردي نصر ينصر انصر حميدك يا نصر سيا ينصر سيا انصر سيا شهانة. والفعل على ثلاثة أنواع ماض ومضارع وأمر. فعلك كده سنجو سي وزارة تنها سيا اللي هو فعلك بزاني اسم بوشيوه فعليش بوشيوه سي زور أزمنة معنية سي زور فعل معنية دوابا دورو ديجي لسه فعل ماضي دورو ديجي لسه فعل مضارع بس فعل أمر ذكاء. فعل الماضي ما دل على حدث وقع في الزمن الذي قبل زمن التكلم. استا بيناسي تيوا بيناسي فعل ماضي. إذا الرضاوي كروي دايا بيش زمني تي زمن يخسر كده. بيش زمن يخسر كده رضاوي ديجيريو دري كتبت الدرس أم درس كم نوز يعني تيا بيش أو قصيب كي شكت تيا شكت أنزام دايا كمان قبل زمن التكلم قبل زمن التكلم بي أقرب بيتو تركيا جيجي ماضي قبل زمن تيا تكلمي كقلت التكلم كقلت أهم كذي ماضي. والمضارع ما دل على حدث يقع في زمن التكلم أو بعدها. تبيني مضارع تيا يا زمن التكلم بعد. ئەوە ئەسڵی مضارع نیە بەڵام لەوانەیە بە واسطەی نەفیەک ببتە زەمەنی ماضی ونیە بیگەڕێن تۆ زەمەنی نەفی ماضی بکە بەڵام لێرە باسی مضارع دەکە وەکو ئەسڵی خۆی بێ ئەوەی هیچی بستە سەرێ چیە لە بۆ زەمەنی چیە لە بۆ زەمەنی قسەکردن کە کاتێک کەسەکە قسەی دەکات کە حالە یان بعد زەمەنی تەکلم کە لە بۆ مستقبلیە. والامر ما دل علی حدث یطلب حصوله، باسی ڕوودانێک دەکا کە داوا دەکا ئەو ڕووداوە ڕوو بدا، بەڵام چ؟ بعد زمن التکلم، لە دوای زەمەنی قسەکردن پێی دەوترێ چی؟ پێی دەوترێ ئەمر. کەواتە ئەمر دوو شت تێدایە، داواکردنی تێدایە، داواکردنی چی تێدایە؟ ڕووداویش تێدایە، ئەو ڕووداوە چ کاتێک داوا دەکەی؟ کەسەکە کاتێک قسەکەی تەواو دەکا و ئەمرەکەی دەکا و پاش ئەوە کەسەکە چیە؟ جێبەجێی دەکا کەواتە زەمەنی چیە؟ بعد زمن التکلم لەوانەیە ئێستاکەش بی داوای لێ بکەی ئێستا لۆ جێبەجێ کە بەڵام هەم پێ دەوترێ چیە؟ بعد زمن التکلم اما الحرف فهو فی اللغة الطرف حرف چیە؟ ئەوانە هەمووی دەی بزانی اسم لە ڕووی لغە چیە؟ فعل لە ڕووی لغە چیە؟ حرف لە ڕووی لغە چیە؟ هەروە نەحویەکانی چووە پێناسەی فعل و اسم و حرفیان کردیە. وفي اصطلاح وفي اصطلاح النحاة کلمة دلت على معنی فی غیرها بریتیە کەلیمەیەک وشەیەک ئەو وشەیە واتای دەدا بەهۆی چ؟ بە غەیری خۆی بە شتەکی دی. فإن هذا من ئێستا بۆ من فإن هذا اللفظ كلمة دلت على معنى وهو الابتداء من لە بۆ چیە؟ ابتداء وهذا المعنى لا يتم حتى تضم الى هذه الکلمە غیرها ئەو کەلیمەیە من هیچ مانایەکی تەواو نادات تاکو چیە کەلیمەیەکی تری نەدێتە پاڵ لە پاڵ بۆیە حەرف بە تەنیا هیچ سوودی نیە ئەگەر بێت و چیە کەلیمەیەکی نەدێتە پاڵ بۆیە معنای معنای هەیە بەڵام معناکەی لەو کاتەی دەدا کە چیە وشەیەکی درا پاڵ ذهبت من هیچ مانای هەیە؟ ذهبت ڕاستە تو ڕۆیشتی بەڵام من ڕۆژنەکە لە شوێنە دەست پێ کرێت شوێنە بەجێهێشتێت شوێنێک بەجێهێشتێت من البيت کەوت من البيت یعنی ظرفەکە چیە لە بۆ بەیتەکەی دەگەڕێتەوە. أمثلة للاسم ئەوە چەند نمونەیەک لە بۆ اسم، امثلە للفعل، ئەوەش نمونە لە بۆ فعل، امثلە للحرف، ئەوە کەی لە حەرفەکان مهیمە، امثلە للاسم، دەیکەیە کوردی لە بۆ، کتاب مانای چیە، قەلەم مانای چیە، تەنها لە کوردی لەسەری دەنووسی، هەندێک کەلیمەی تێدایە پێویستی بە قاموسە. امثلە للفعل، فعلەکانیش دەکرێیە کوردی لەسەری دەنووسی. امثلە للحرف، ئەوانە واتایان چیە؟ ئەوانە مە هەموو خوێندیە ئەو حەرفانە، من، الى، عن، علی، الى، لکن، ان، ان، بەلا ئەوانە چ ماتایەک دەگەینن؟ دەگەڕێوە سەر عواملی واتایەکانیان دەردەهێنین. اسئلة ما هو الاسم؟ مثل الاسم بعشر امثلة ما هو الفعل؟ الى كم قسم ينقسم الفعل؟ لەوێ کردیان نوع لێرە کردە قسم. ما هو المضارع؟ ما هو الامر؟ ما هو الماضي؟ مثل الفعل بعشر امثلة ما هو الحرف؟ مثل الحرف بعشر امثلة. ئەو ئەسیلانەش دەبین جوابەکەی بزانی. وصلی اللە علی محمد وعلی آله وصحبه اجمعین. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا.